ئەم کاتتان باش بەڕێزان، هیوادارم هەموو لایەکان باش و تەندروست بن، هیوادارم هەموو لایەکان سەلامەت بن، دوور بن لە نەخۆشی و ناخۆشی، هیوادارم هەموو لایەکان سەرکەوت و سەلامەت بن. بەڕێزان وەکەکەدارن هەفتەی داهاتوو لە دووی پێنجا ئینشاءاللە امتحانەکانی میتێرم دەست پێکات، وەک ئاگادارن مادەی پەترۆلیۆم ئیکۆنۆمیک یەکێ کە بێ لەو ماددانە و کە پێویستە ئێگزامی تیا بکەن کە وەک بەبەرز شتان پێشتر ڕوونەکراوە چوار پرسیارێتەوە، پرسیاری یەکەم بریتیە لە یاخود یەکێک لە پرسیارەکان بریتیە لە گەیاندن، یەکێک تر لە پرسیارەکان واتە مستەڵەحێک ئەیرێت لە بەرامبەری ئای گەیانی ئایا بۆ ئایە یا بۆ بی یا بۆ سیە، واتە ئەو مستەڵەحێکی هەیە لە بەرامبەری وەڵامی ڕاست هەڵبژێرە. و پاشان پرسیارێکی ترتان بریتیە لە هەڵبژاردن مالتیپڵ سەرویس کوێشن، واتە ڕستەیە گەیات لە شێوی بۆشاییە، ئیتر خانەیەکە یان دووخانە هەرچەندێکی پێویست بێت پێویستە هەڵی بژێریت، یەکێک لە وەڵامی ڕاستەکانی بۆ هەڵبژێریت. پرسیارێکی ترمانەیە بریتیە لە ئەنەلایز، واتە یان ئێکسپلەین، واتە شیکردنەوە مەسەلەن باز لە مەوزوعێک ئەکەین بەخاڵ بێ بە ژمردن، یاخود باز لە مەوزوعێکەکەی بەڵام پشتی کورت و پخت بەو شێوازە. ئەمە سێیەم پرسیار. پرسیاری چوارەم شتان بریتیە لە پرسیاری چوارەمتان بریتیە لە ڕاست و هەڵا، ئەگەر وتی کۆرەکشن زە میستەیک یا کۆرەک زە میستەیک ئەوە پێویستە هەڵەکان ڕاستەوە پێ ئەگەر نووسراوە ڕایت ترو فۆڵس، ئەوە بە هەماشەوە بەستەنیا ڕاست و هەڵەکان بنووسە و هیچ پێویست بە تەفاسیلی تر ناکات. بۆی هیوادارم هەموو لایەکان سەرکەوتوو بن. بەڕێزان لە بەحازارەکانی پێشوە باسمان لە وەکو ئاگادارم باسمان لە پەترۆلیۆم ئیکۆنۆمی کرد، باسمان لە چۆنێتی بەباهاکردنی کە هەڵاو خزمەت گوزارەکان کرد، چۆن ئایا چۆن نەوت ئەکرێت ببێت بە سەرچاوەیەکی باش بۆ ئابووری، چۆن ئەکرێت نەوت ببێت بە سێکتەرێک کە سەپۆرتی سێکتەرەکانی تری ئابووری بکاوە گەشتیاری وە کوشتوکاڵ وەکو ئاژەڵداری وەکو هەر لایەنێکی تر وەکو بازرگانی پیشەسازی ئەمانە لە دەوڵەتە بۆی کە ئابووری کێمە چەشنەتە بێ. نمونەمان هێنایەوە لەسەر عێراق، وتمان عێراکە لە سەر و ساڵە نەوەتی داهاتە گشتەکانی لە بودجەی گشتی دەوڵەتی عێراق پشتەبەستێت بە داهاتە نەوتەکان، واتە ئەو داهاتەی کە دەست ئەکەوێت بۆ پێگەهێنانی بودجەی گشتی عێراق لە ساڵە نەوەت بۆ لە ساڵە نەوە و پێنجی بریتیە لە ئەو داهاتە نەیکە لە فرۆشتنی نەوتەوە دەستمانەکەی، واتە داهاتە نەوتەکان پێگەهێنەری بودجەی گشتیە لە وڵاتی عێراق. و دواتر باسمان لەوە کرد کە ئەکرێت ئەم داهاتانە چۆن تەمویلی سێکتەرەکانی تر بکرێت بۆ نمونە کشتوکاڵی پێبژێتەوە بێن، بۆ نمونە لایەنی گەشتیاری پێبژێتەوە، پاشان بە شێوازێکی گشتی باز لەوە کرا کە چۆن ئەکرێت سێکتەری نەوت هاوشێی وڵاتانی تر مەسەلەن بەهۆی ئەوەی کە دەگمەنی هەیە، بەهۆی ئەوەی کە ئەم سەرچاوانە مەسەلەن نودرەییان هەیە بۆ هەیە ڕۆژێک لە ڕۆژە لە ناوچن، بۆیە پێویستە چۆن مامەڵەی لەگەڵا بکرێت و چۆن بتوانێت سوود لەم سەرچاوەوە بگرێت لە ڕووی ئابوریەوە. بە شێوازێکی گشتی باسمان لەوانە کرد. لەم محازەرەیە هەوڵێن کە باز لە ئینتەرناشنال مارکێت بکەین، باز لە بازاری نێودەوڵەتی بکەین، باز لە بازاڕە نەوتیەکان بکەین لەسەر ئاستی بازاڕە نێودەوڵەتەکەی. خۆتان بزانن کە ئێستا بۆ چەندێک نەوت یعنی ڕوویەکی ناوخۆی هەیە، دوو هێندە، سێ هێندە، چوار هێندەش ڕووی لە دەرەواتە سێکتەری نەوت هێندەی ڕووی لە بازاڕە نێودەوڵەتیەکانە، هێندە ڕووی لە ناوخۆی وڵاتەکەی خۆی نییە. واتە ئەتوانین بڵێین سێکتەری نەوت بە شێوازێکی گشتی هێندەی تەأسیراتی بازاری نێودەوڵەتی و کاریگەری قەیرانە نێودەوڵەتیەکان یان کاریگەری بارودۆخە ئابوریە نێودەوڵەتیەکان کاریگەری لەسەری هەیە، هێندە قەیران و بارودۆخ و بارگرژی لە ناوخۆی وڵاتەکەی خۆتا کاریگەری لەسەر نابێت. ڕاستە مەسەلەن لە کاتی حەربی عێراق ئێرانەکە و لە محازەی پێشوە باسمان کرد شۆکی ئەوە دروست بوو لە ناوخۆی وڵاتەکە کیشە دروست بوو، بەڵام بە شێوازێکی گشتی سێکتەری نەوت ڕووی لە دەرەوەیە وەگرۆی کە ڕووی لە ناوخۆی وڵاتەکە هەبێ. بۆیە ئەم کاتێکە هەر دەوڵەتێکیش نەوتی هەبێت پشت بە چەند پێوەرێکە بەستێت، پشت بە چەند قیاسێکی جیاوازە بەستێت. بەرەزان ئێوە ئازانن کە لەسەر ئاستی بازاری نەودەوڵەتیە چەند بازارێکی جیاوازەیە بۆ بۆ نەوت، چەند بازارێکی جیاوازەیە بۆ ئاڵوگۆڕکی کردن بە پشکی نەوتەوە بە سەهمی نەوتەوە. مەسەلەن کۆمپانیا گەورەکان مەسەن ئێکسۆن مۆبیل، تۆتاڵ شیفرۆن، هەموو ئەمانە کە ئێستا ئەمڕۆ گەورەترین ئیستیسمارەکەن لە مەجالی نەوتە، گەورەترین پرۆدەکشنی
والفيل ده كان تماشاكي امرو لا بشت با تشن بيوريكي جواز بو نو تمستي كواتا ام بيورانا تشن بيوريكي جواز امرو با سكن بو ويك ايب زين نو تشون بيوريت و بتشي با صارك افروشتي برزان لحمو جرن ترك امرو لسر اسي بازار كان الدنيا زور ترين خصو باس اللي بارا كي برينت واتا قياس البراند ياخذ برينت كرودي بو نوتي خاوه كواتا امش الله roughly 2/3 of all crude contracts around the world reference to Brent crude, and then we are talking about these days Brent refers to oil for four different fields in the North Sea: Brent, Forties, Oseberg, and Ekofisk. Crude from this region is light and sweet, making them ideal for the refining of diesel fuel and gasoline and other high demand products. که حتی برای زمان پشوازی که گشتی اما ابینین که استا نوتی برند لسر استی بازار کرد دنیا زورترین قصه لسر و لگل همو اما رشا 2/3 of all crude contracts دو لسر سی همو گریه بست خواه کهن چو around the world around the international market پش بس چه بست dependent on the Brent crude. که حتی به شوازی که سری که امرو زور بین زوری گریه بستن و تکان سر استی بازار کردن دنیا پش با چه بسته پش با قیاسی برند بسته پش با برند بسته با چی لبروی these days brand refers to all from four different fields که حتی امرو به شوازی که سری که نوتی برند پش با چوار کلگی سری که بسته که وانش او four different fields امچواره که نورسیا کنوتی باکور برند خویتی فورتیس اوسکبرگ اند کوفیسی که امچوار فیلده که چوار فیلده اساسین که با اوی که برند پشتی هم پیه بسته لبر چی که اما گرنگو لپیشتی پیشوی گریه بسته نوتی کان تی با بازار کانی با بازار نوتی کان لبر اوی که لیرالین تو ثیردس آف آل کرودی کونترکتس لبر اوی که کرودی فروم دیس ریجن نوتی ام هریم ایا خود نوتی ام ناوچه که به ناوچه برند ناوبره سلایت آن سویت سوکو لگل شیرینش اول از آن اموش اگرنگ که کرودی فروم دس ریجن ما بس معلا برند ریجن کرودی فروم دا برند ریجن سلایت بوشایی سلایت آن سویت اکری بلین بوسالشوان اکری بلین یا با راستو حالا اکری بلین از دارک اند سوید اتوانی یک دانی که حالا بکن که واتا با خوی اوتوماتیک رستلکه حالا بی که واتا اوی که گرنگ لیره اما اوشه گرنگ که و لگل اوشه roughly 2/3 of all crude contractors که واتا لیرش 2/3 of all crude contractors اما هموی گرنگ بلا اموی که گرنگ 2/3 اما دوشه گرنگ لیره با باشایی بیا خود با هر چیک بید اتوانن زیادت ترکیز کنه سری که لیرش اتمن لایت و آن سوید making them ideal for the refining diesel fuel gasoline and other high demand products که واتا با شوازی که گشتی برای زن high demand products امش لیرش و شایی که گرنگ با شوازی که گشتی امرو نوچه برند یا خود حریمی برند یکی که لو نوچه گرنگانه یعنی یکی که لو هری مگرنگانه که زورتین فوکسی لسر با زورتین فوکس لسر نوتکیتی با لسر نوتکیتی فوکسی که زور لبر اوی که امرو برد اطوالی بلاین رونترین و شیرینترین نوت لسر استی بازارکانی دنیا که اما زورتین خواستی کتون سر حتی اربو معلوماتی برسن که امرو ابینن امرو بستوحوتی مانگا تماشاكي امرو بستو حوتي چوارا امرو نوتي برند لا سرو همو نرخا كاني تروي يك برميل نوتي برند بان نزيكي 63-64 دولار تومارك للا موائي ام دو روجه كواتا اما برسرين نرخا لكاتا كان نوتي تكساس معنى كي استا باس يكين WTI refers to all extracted from wells in the US تماشاكم برزان نوتي تكساس بچاني اجمالك نوتي تكساس امرو نزيكي با 60 دولار تقریبا 59 دلار و نیو با 60 دلار امرو معاملی پیوه کرد که حتی نوتی برند زورترین خواستی لسر با های سوچکه و با های رونیکه و لگل همو امانشا با های اوی که
امرو زورترین یکی کلو برهمانی که علا کوالتی کی باش دایو و زورترین برهمی جواز لید بسته کلو دیزل فیو و کو بنزین و گازوالی گازوائل و همو امشتانی تر و WTI که یکی تر لقیاسکان یا خود یکی تر لو نوچانی که نوتی پیوریل که اوش بریتیه لنوتی تکساس که پرستا نزانن که زورترین قصه لسر امرو یا خود زورترین و باوترین مدل تکساس لگل مدل پرینت هایه مدل تکساسیش به گمان پش بچه بستید رفیر تو زا اول اکسترکتید فروم والز از دا یو ایس تماشا بکن برازان لیره نوتی تکساس اماجه به بیرکانی چوه کن اماجه به بیرکانی ولایتی گرتوکانی امریکا کن مثلا ولایتی گرتوکانی امریکا طبعا خوانی نوتی کی زور زورن و خوان احتیاطاتی کی زور زورن که اویش ولایتی گرتوکانی امریکا لیسته بشکیان لیستثمار کن که به نوتی تکساس بناو بانگا که اویش گرنگی و تایبتی خویه که لخوایش و آماجه با گرنگی و لانکانی ام نو تشکراوه که برزن لیره آماجه با چکره the fact that supplies are landlocked is one of the drawbacks to West Texas crude as it is relatively expensive to ship to certain parts of the globe. The product is itself very light and very sweet, making it ideal for gas oil refining and particularly. President, note Texas is a very good thing. It's a very good thing. But I'm going to tell you that I'm not the last time, for example, in the past, I'm going to tell you that I'm going to برند سوق رونتر ولا نوتي برند شيرينتري شتماشا كان فيري لايت اند فيري سويت ولا قال هم ما نشا ميكن ايديو بو تشار سكن غاز وايد لقال تشيترا لقال ريفاينين بودو باندن و بو هم مشتناش بكاردت برزا بلان اويك كي شي بالنسبه تكساس و تماشا كان اويك نوتي تكساس تیچوی که زور زوریه مصرفی که زور زوریه برای زن اما زور زور بیمگا یعنی تکساس بوا ناسرید که ولاتی که تابلوی دوره بس مال امریکا ولایتی گرتوکانی امریکا سر غاوی که زور زور دوره لأوروپا و زور زور دوره لرشالاتی نوراستا لگل همو امارشا قولی بیریکانی برای زن تقریبا هر بیریک یا خود بنزیگی دجال بیریکانی او که او لرژیولوژی و یا خود لرژیاندستی و که ایشی که هکن با حال کندنی بیرکن بگران و پکنه و پشکنین بدوی نوتا و بدوی نوتو گازه تماشا که دجر قدورتره یا قلتره لو بیرانه که لحوزه برینتا یا او نوچانه که نوتی برینتیه مثلا نورسیا قلتره بوچی لبراوی که زوربه زوری نوتی تکساس اکیو